کردستان یان با چالاکی جۆرە و جۆر سەرنجی سەدان کەس لە بەشداربووانی فستیڤاڵی مەکسیکیان بۆ لای خۆیان ڕاکێشاو لەسەر کورد و کوردستان زانیاریان بڵاو کردەوە. پێخۆش حاڵم کە تەلەڤیزیۆنی کوردستان لێرەیە بەرنامەیەکمان کردووە بۆ کوردستان لێرە بە ناوی فێستیڤاڵی کوێرنەڤاکە لە شارێکی مەکسیکە. پێم خۆش بوو کە حکومەتی کوردستانیش لە ما تۆزێ بەشداری بکردایە تاکو زیاتر خزمەتمان کردایە و زیاتر بە خەڵکی کوردمان بە مەکسیکی و بە دنیای لاتین بناساندایە. گرنگی مێژووی گەلی کورد کە خەڵکی مەکسیک بزانێتن بە تایبەتی ئێمە ئەسڵ و ئەساسمان چینە و ئێستا لەکوێ ئەژین و خەڵکی ئێمە لەکوێ ئەژین و بۆچی ئێمە وڵاتمان نییە و شۆڕەشەکانی گەلی کورد بە تایبەتی شۆڕەشی قازی محەممەد، مەلا مستەفای بارزان و شێخ مەحموود و گەلێک لەوانەی تر ئەمە کارێکی باشە. خەڵکەکە زۆر خۆشحاڵەکەوە بەلای ئەوانەوە شتێکی نوێیە بەداخەوە لەسەر کوردستان هیچیان نەزانیوە، زۆر خۆشحاڵن و ئێمە من وەکو کوردێک داواکارم لە حکومەتی هەرێم و هیوادارم ساڵی داهاتوو حکومەتی هەرێم بەگرو تینێکی بەهێزەوە بێت پارتیسیپی ئەم فیستیڤاڵانە بکە لە وڵاتی یەکگرتووەکانی مەکسیک. پێشەکی سپاسی یا کوردستان تیڤی کەم پوش بێ ڕێگادیر بەشداری یا بێ فێستیڤاڵەی گیرە. فێستیڤاڵ یەکەمین جارە کو ملەتی مە ملەتی کورد بەشداری یا بێ فێستیڤاڵە مەکسیکی ئەمریکای لاتین گیری. ئەم گەلەک بێخۆشحاڵین، ئومیدوارین کو هەمیشە ئەف برادەری و دووستی ما بەینا ملەتی کورد و وڵاتی مەکسیکی و دەولەتی ئەمریکای لاتین بێتە گرنگ. من هەنە جافەم، سلاو بۆ هەر شوار پارتەی کوردستان. کوردستانیان بە چالاکی جۆر بە جۆر لەو فستیڤاڵەدا بە گۆڤەند و هەڵپەڕچەی کوردی بە ڕازاننەوەی غرفەی کوردستان و نیشاندانی هەموو ئەو شتومەکانەی کە نیشاندەری کەلەپور و کولتوری دەوڵەمەندی کوردستانە و بە پێشکەشکردنی وتار و ڕوونکردنەوە لەسەر مێژووی کورد و کوردستان زانیاریان پێشکەش بە سەدان کەس لەو میکزیکیانە کرد کە خوازیاری زانیاری کۆکردنەوە لەسەر کورد و کوردستان بوون. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، مەکسیکۆ.